مانگی نۆ مانگی هۆشیاری شێرپەنجەی خوێنە. لەم بەرنامەیەدا باس لە شێرپەنجەی خوێنی منداڵان دەکەین. با بزانین ئایا منداڵەکان بۆچی تووشی شێرپەنجەی خوێن دەبن؟ ئەو منداڵانەی کە تووش دەبن بە شێرپەنجەی خوێن ئایا نیشانەکانیان چییە و بە چ ڕێگایەک لە نەخۆشخانە لەلایەن پزیشکانی منداڵان و پاشان لە تاقیگە دەستنیشان دەکرێن کە تووش بوون بە شێرپەنجەی خوێن؟ بە دڵنیاییەوە ئەو نەخۆشەی کە تووشی شێرپەنجەی خوێن دەبێ هەم نەخۆشەکە و هەم کەسوکاری نەخۆشەکە نیگەرانیەکی زۆر دایان دەگرێ بەڵام بە خۆشحاڵیەوە بە بوونی نەخۆشخانەیەکی وەک نەخۆشخانەی هیوا کە بە سیستەمێکی پێشکەوتوو چارەسەری تووشبووانی شێرپەنجەی خوێن دەکات هیوایەک گەڕاوەتەوە بۆ هەم منداڵە تووشبووەکە و هەم کەسوکاری نەخۆشەکەش. لەگەڵمان بن با پێکەوە سەرجەم بابەتەکان ڕوون بکەینەوە. خانەکانی خوێن بە پرۆسەیەکی تایبەتی لە مۆخی ئێسکدا دروست دەبن. مۆخی ئێسک وەک کارگەیەک وایە خانەکانی خوێنی لێوە دروست دەبێت. خانەکانی خوێنیش هەریەک لە خڕۆکە سوورەکان، خڕۆکە سپییەکان، پەڕەکانی خوێن دەگرێتەوە کە هەریەکەیان فرمانی تایبەتیان هەیە. خڕۆکە سوورەکان سەرچاوەی وزەن بۆ لەش و ئۆکسجین دەگوازنەوە. خڕۆکە سپییەکان دژی میکرۆبەکان دەجەنگن. پەڕەکانی خوێن یارمەتی وەستاندنی خوێن دەکەن لە کاتی خوێنبەربووندا. لە کاتی دروستبوونی خانەکانی خوێن لە مۆخی ئێسکدا، بەهۆی گرفتێکی نەزانراوەوە هەندێک لە خانەکان بە تەواوی پێناگەن و پێش تەواوبوونی قۆناغەکانی دروستبوون دەچنە سوڕی خوێن. بەم خانە پێنەگەشتووانە دەوترێ خانە شێرپەنجەییەکانی خوێن. ئەم خانانە ناتوانن وەک خانەکانی دیکە فرمانەکانیان ئەنجام بدەن. لە شێرپەنجەی خوێندا دروستبوونی خڕۆکە سپییەکان گرفتی تێدەکەوێت. پێش پێگەشتن دەچنە سوڕی خوێن و پێیان دەڵێن خانە شێرپەنجەییەکان، بۆیە ناتوانن فرمانی بەرگریکردن دژ بە میکرۆبەکان ئەنجام بدەن. چارەسەری سەرەکی شێرپەنجەی خوێن دەرمانی کیمیاوییە کە سەرجەم خانە شێرپەنجەییەکان لەناو دەبات. دەرمانی کیمیاوی لە ڕێگەی کانۆلای ناوەندییەوە کە پێی دەوترێت central line دەدرێت بە نەخۆشەکە یاخود هەندێ جار وەک حەب دەدرێت بە نەخۆش. دەرمانی کیمیاوی بەهێزە و سەرەڕای خانە شێرپەنجەییەکان هەندێ خانەی ئاساییش لەناو دەبات، بۆیە نەخۆشەکە بێهێز و ماندوو دەکات و مووەکانی سەری دەوەرێت. جێگەی نیگەرانی نییە، چونکە مۆخی ئێسک بەردەوام خانەی نوێ دروست دەکاتەوە و دووبارە مووەکانی سەر بۆ نەخۆشەکە دەگەڕێتەوە. گرنگ ئەوەیە سەرجەم خانە نائاساییەکان نەمێنێت و نەخۆش دواتر هێز و وزەی ئاسایی بۆ دەگەڕێتەوە. پێویستە بزانین کە شێرپەنجەی خوێن ناگوازرێتەوە و تاوانی هیچ کەسێکی تێدا نییە کاتێ نەخۆشێک تووشی شێرپەنجەی خوێن دەبێت، چونکە چەندین منداڵی تر شێرپەنجەی خوێنیان تووش بووە و تەنانەت پزیشک و پەرستارانیش دەگرێتەوە. بەرنامەی تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بە چیدا بزانم کە منداڵەکەم تووشی نەخۆشی شێرپەنجەی خوێن بووە؟ ڕەنگە ئەمە پرسیاری زۆرێک لە هاوڵاتیان بێ تاوەکو بزانن ئایا منداڵەکەیان تووشی شێرپەنجەی خوێن بووە یاخود نا. شێرپەنجەی خوێن وەک هەر نەخۆشیەکی دیکە ئەگونجێ کۆمەڵێ نیشانەی هەبێ و هەروەها کۆمەڵێ پشکنینی پێویستە تاوەکو دەستنیشانی نەخۆشیەکە بکرێت. ئێستا لە بەشی مناڵانی نەخۆشخانەی بەخشینین دەچینە لای پزیشکێکی پسپۆڕی نەخۆشیەکانی منداڵان تاوەکو بزانین ئایا نیشانەکانی شێرپەنجەی خوێن لە منداڵاندا چییە؟ ئەو منداڵانەی کە گومانی لێ دەکرێت تووشی شێرپەنجەی خوێن بووبێت چ نیشانەیەکی هەیە؟ هەروەها کاتێک گومان لە منداڵێک دەکەن کە تووشی شێرپەنجەی خوێن بووە چی بۆ دەکەن؟ لەگەڵمان بن. دکتۆر بیلال باس لە شێرپەنجەی خوێن لە مناڵان ئاکەین بە حوکمی ئەوەی جەنابتان یەکەمین خاڵی بەیەکگەیشتنی نەخۆشێکی منداڵن بە کەرتی تەندروستی واتە کاتێ منداڵێک گرفتێکی تەندروستی بۆ دروسەبێ سەرەتا دێتە لای جەنابتان ئایا نیشانەکانی ئەو نەخۆشانەی ئەو منداڵانەی کە توش بە شێرپەنجەی خوێن بوون چییە؟ چ گرفتێک وایان لێ دەکا؟ ماڵەوە بەجێ بێڵن و ڕوو لە نەخۆشخانە بکەن؟ شێرپەنجەی مناڵان یەکێکە لە بەربڵاوترین هۆکارەکانی شێرپەنجە لە مناڵانە کە ڕێژەیەکی زۆر زۆر لە مناڵان بەهۆی شێرپەنجەی خوێنەوە تووشی کەمخوێنی ئازاری ئێسقانەکان و نەزیف واتە خوێنبەربوونە بن بە زۆریش کە نەزیفی ژێر پێست یان نەزیف لە ڕێگەی پوک و دەمەوە ئەبن زۆربەی جار کە ئەم نیشانانە نیشانەی عامە واتە ئەکرێ ئەم نیشانانە نیشانەی هەر نەخۆشێکی تر بن کە زۆر جار دایک ناتوانێت جیای بکاتەوە کە بڵێ ئەم نیشانانەی کە مناڵەکەم تووشی بووە کە هۆکاری چییە بۆیە کاتێک کە سەردانی پزیشکی مناڵانەکە ئەگەر هات و هەستی کرد ئەو کەم خوێنی کەم خوێنێکی طببیعی نییە لێکۆڵینەوەی لەکە ئەگەر هەستی کرد ئەو تایی کە هەیەی تایەکی طببیعی نییە چکە تا زۆر نەخۆشی تری شەیکە بەڵام شێرپەنجە شەیکە شێرپەنجەی خوێن لێکۆڵینەوەی لەکە ئەگەر هاتوو ئەڵێ زۆر بناڵ ئەڵێ قاچم ئێشە زۆربەشیان مشکلەیەکی وایان نییە کێشەیەکی وایان نییە بە تایبەتی قاچ ئێشەیشەوە ئەڵێن ئازاری ئێسقانەکانە و ئازاری ئەوەیە لە گەشایە بەڵام جاری وا هەیە دەرەچێ شێرپەنجەی خوێنی هەیە واتە نیشانەکانی شێرپەنجەی خوێن لەگەڵ نیشانەکانی نەخۆشیەکانی کە کە زۆریان شتی بەسیتن وەکو یەکوان بەڵام نیشانەی شێرپەنجەی خوێن نیشانەکانیان بەرەو باشتر ناچن توندترە بن توندترە بن و ئیستیجابە نایەن بەو عیلاجە سەرەتایانەی کە ئەنووسرێ بۆ هەر یەک لەو نیشانانەی کە باسمان کرد واتە کەم خوێنە شروبێکی ئاسنی ئەدرێتێ مقەویەکی ئەدرێتێ ڤیتامیناتی ئەدرێتێ هەر کەم خوێنە بێ هەر کەم خوێنە بێ تاوای لێ دوای تووشی نەزیفە بێ نەزیف شتێکی بەربڵاوە زۆر مناڵ هەیە تووشی خوێنبەربوونی لوتە بێ هیچ کێشەیەکیشی نییە بەڵام سەیرەکەی مناڵێکی کە تووشی نەزیفە بێ لە پووکیەوە یات لە لووتیەوە یات سەیرەکەی فەترەیەک زیاترە بێ زیاترە بێ چاک نابێ دوایی دەرەکەوێ مناڵەکە کە فەحسی بۆکەی زائید ئەم نەزیفەی کە هێشێتی نیشانەی تریش هەیە واتێ کۆی نیشانەکان بۆت دەرەکەوێت کە ئەم نیشانە شتێکی بەسیت نییە دوای لێکۆڵینەوەی دکتۆر دەرەکەوێت کۆمەڵی نیشانەی تری هەیە کە ئێمە گومانە بین کە ئەمە وەرەمێکی خوێنی بێ بۆ نمونە کەم خوێنە سپڵی ئاوساوە ئێمە کاتێکە تۆ پشکنین سەریری بۆ مناڵەکە ئەکەی سێرەکەی سەپڵی زۆر زۆر ئاوساوە ڕق بووە ئەتوانی هەر بەدەست هەستی پێ بکەی تۆزێک هەنێک جار جگەریشی ئاوسەیە کەم خوێنەکەی زۆر زیاتر بووە سێرەکەی خوێنی زۆر زیادە کە فەحسی بۆ ئەەکەی کە لە هەنێ پشکنین سەرەتایەکان کە بۆ یەکەی سەیرەکەی بەشی مەناعەی جسمی تێکچووە کە ئەمەی لە ناو کوردەواریە باوە پێ ئەڵێن فەحسی عام ئێمە پێ ئەڵێن پشکنینی ژمارەی خڕۆکەکان کە سێ خڕۆکەمان هەیە لە لەشە خەپلەکانی خوێن خڕۆکە سوورەکان و خڕۆکە سپیەکان خڕۆکە سپیەکان بەشی مەناعەیە خڕۆکە سوورەکان بەشی ڕێژەی خوێن و هەڵگرتنی ئۆکسجینە بۆ جسم خەپلەکان ئیشیان نەزیف و خوێنبەربوونە فە ئەمە هەمووی لە فەحسێکا ئەکرێ کە کورد ناوی ناوە فەحسی عام کە وشەیەکی غەڵەتە باشتر وایە ناو بنرێ پشکنینی ژمارەیی بۆ خڕۆکەکانی جسم کە ئەمە شتێکی زۆر زۆر مهمە و شتێکی بەردەستە لە زۆربەی زۆری نەخۆشخانەکانە بەردەستە کاتێک پشکنینەی کە بە ببوورە بە CBC ناسراوە بەڵێ ئەو پشکنینەی کە بە CBC ناسراوە CBC کاتێک کە ئێمە بۆ یەکەین مناڵەکە هاتووە کەم خوێنە سەیرەکەی دەرەکەوێت کەم خوێنەکەی هەر کەم خوێنی بەسیت نییە خڕۆکە سپیەکانی زۆر زۆر بەرزە خڕۆکە سپیەکانی لەگەڵی زۆر زۆر کەمە کە ئەبێ بە دوو شت لەگەڵ یەک لە CBC ەکە واتە هەر شتێکی ناتەبیعی نییە ئەبێ بە دوو شت ئەگەر یەک شت بوو ئێمە زۆر کێشەمان نییە مەسەلەن کەم خوێنە بەس خەتی مەناعەی باشە کەم خوێنە خەپلەکانی خوێن و بەشی نەزیفی خراپ نییە ئەمە زۆر کێشەمان نییە بەس کاتێک کە ئێمە پشکنینەکەی بۆ ئەکەین CBC ەکە دەرەکەی خەپلەکانی خوێنی زۆر کەمە دەرەکەوێ خڕۆکە سپیەکانی زۆر زۆر بەرزە کە لە ئیلتیهابێکی تەبیعی دەرچووە 10هزار و 15هزار و ئەوانە بێ لەوە تێپەڕێ و جاری وایە گاتە 30هزار 50هزار report کراوە چۆتە نزیک 100 هەزار. بەڵێ دکتۆر بیلال لە باسکردنی نیشانەکانی ئەوەی کە جەنابت باست کرد واتە ئەگونجێ منداڵێک ماڵەوەیان بیهێنن تەنها لەبەر تایەک یاخود لەبەر بێهێزییەک لەبەر ئازارێکی ئاسایی بەڵام کاتێ لە نەخۆشخانە دەرەچێت سەرئەنجامەکەی دەستنیشان کرابێ بە نەخۆشی شێرپەنجەی خوێن واتە ڕەنگە. بە نیشانەیەکی ئاسایی بێت چاوەڕێ بکا شرو بە شروبێک یا بە حەبێکی ئاساییەوە بڕواتەوە. ئەوە کێشەکەی ئێمەیە زۆربەی جار دایک و باوک نەخۆشیەکە ناهێنێ کە خۆی لە فکریا بێ کە بڵێ من لەوە ترساوم وەرەمی خوێنی هەیە زۆربەی جار بۆ شتێکی بەسیت هێنێ ئەڵێ مناڵەکەم کەم خوێنە هێناومە بزانم بۆ کەم خوێنە ئایا ئاسنی کەمە کە بڵاوە لە ناو عامە ئەڵێن کەم خوێنی خەتای ئاسنە ئەڵێن کەم خوێنە پێ ئەچێ خواردنی خراپ بێ کەم خوێنە بەشکم خوێنێکی تێکەین بتڵێک خوێنی تێکەین و بڕاتەوە کاتێک کە ئێمە پشکنینی بۆ ئەکەین ئەو کاتە ئیشە قورسەکە لەسەر دکتۆری مناڵانە کە هەواڵێکی ناخۆش بە کەسوکارەکەی بیا کە تۆ بۆ شتێکی کە هێناوتە شتێکی کە دەرچوە بەڵێ زۆربەی جار بۆ شتێک ئەیهێنن ئینجا ئێمە پێیان ئەڵێین کە ئێمە گومانی ئەوە ئەکەین کە ئەمە وەرەمێک بێ و ئێمە نەقڵیان ئەکەین بۆ نەخۆشخانەی هیوا بۆ نمونە کە لێرە لە سلێمانی هەیە واتە بۆ سەنتەری بەشی خوێن و بەشی وەرەمەکان. بەڵێ زۆر باشە دکتۆر بیلال لە سۆنگەی ئەو قسەی کە ئەڵێ نەخۆشیەکان ئەگەر نیشانەیان هەبێ باشترە وەک لەوەی نیشانەی نەبێ چونکە ڕەنگە هەر نەخۆشیەک نیشانەی نەبێ پێی دەوترێ ئەتکوژێ بەس بە بێدەنگی بەڵام شێرپەنجەی خوێن لەبەر ئەوەی چەند نیشانەیەکی هەیە وەک جەنابت باست کرد ئایا نیشانەکانی هێندە کەم نییە یاخود هێندە دوا ناکەوێ وا بکات زۆرینەی ئەو مناڵانەی کە دێنە لای ئێوە و دەستنیشانیان ئەکەن بە تووشبوون بە شێرپەنجە قۆناغێک دوای خستبێ لە چارەسەری یاخود شێرپەنجەکە گەیشتبێتە ئاستێک کە چارەسەرکردنی ئاسان نەبێ واتە بە شێوەیەکی گشتی نیشانەکانی زوو زوو دەردەکەون کە دایک و باوک بتوانن بەدەم منداڵەکانیانەوە بچن و زوو دەستنیشان بکرێ؟ بەڵێ. بە خۆشحاڵیەوە شێرپەنجەی خوێن کە بەربڵاوترین جۆری شێرپەنجەیە لە مناڵانا بە شێرپەنجەی سەریع ناسراوە واتە نیشانەکانی خێرا خۆی پیشانەیە و خێراش تەشخیسەکرێ ئەمە لە زۆربەی حاڵەتەکانە نەک لە هەمویانە بەڵام هەنێک جار بەڵێ فعلا هەنێک لە نەخۆشەکان هەیە کە تەشخیسی زۆر تەخیرە بێن چکە هەنێک جاریش لەلایەن دکتۆرەوە هەر خۆی تەشخیسەکەی ناڕەحەتە خۆی ئەشارێتەوە لە نەخۆشی کە ئەچێ خۆی پیشان نایە مەسەلەن کەم خوێنەکەی خۆی پیشان نایە یا کەم خوێنێکی کەمە خڕۆکە سپیەکانی زۆر تێک ناچێ یان تۆزێک تێکەچێ و لەوە ناچێ یان لە پەتایەکی بەسیتە چێ لە هەڵامەتە چێ ئەمە حاڵەتە کەمەکەیەتی حاڵەتە زۆرەکەی بەڵێ بە خۆشحاڵیەوە زۆر زوو خۆی پیشانەیە زووش تەشخیسەکرێ بۆیە بە acute واتە بە حاڵەتی کتوپڕ ناسراوە لە ماوەی پەتایەکە گرێ دوای پەتاکە تایەکە گرێ کەم خوێنە بێ سپڵی ئاوسێ هەمووی لە ماوەی هەفتەیەکە تەشخیسەکرێ و نێرێ بۆ سەنتەرەکە واتە لە ماوەی هەفتەیەکە لە دەستپێکردنی سەرەتای نیشانەکەوە ئێمە هەواڵێکی کە تۆزێک قورسەوە ناخۆشە دەین بە عایلەکە کە ئەڵێن تووشی ئەم شتە بووە بەڵام هەنێک جار هەنێ لە نەخۆشەکان هەیە بەڵێ پێی وتراوە ئەمە تۆ ڤایرۆست هەیە کە هەنێ ڤایرۆسەکان لەوە چن داخڵە کرێن نەخۆشخانە ئەنێرێتەوە بۆ ماڵەوە دوای فترەیەتەوە سەیرەکەین ئەوەیە چکە خۆی وەک ڤایرۆسەکە پیشان ناوە کەچی ئەویش نەبووە یان هەنێ حاڵەت هەیە ڤایرۆسەکەشی لەگەڵ بووە ئەویشی هەبووە بۆیە کە فەحسی ڤایرۆسەکە ئەنێررێ ئەڵێن خەتای ڤایرۆسەکەیە کە عیلاجی ئەوە کرێ و چارەسەری ڤایرۆسەکە کرێ هەر چاک نابێ هەر چاک نابێ دوایی خۆی دەرەکەوێ یا هەنێ جار لە ڕۆماتیزما ئەچێ ئەمەی لە کوردەواریە فەحسی ESR بە ڕۆماتیزمە ناسراوە کە ESR ێکی بۆ ئەکەی ESR ەکەی زۆر زۆر بەرزە و دائەنرێ کە ئەمە ڕۆماتیزمەی مناڵی هەیە دوای چەند مانگێ عیلاج وەرەگرێ دوایی فەحسەکەی سەیرەکەی نەخێر ئەمە وەرەمی هەیە بەڵێ شێرپەنجەی خوێنی هەیە ئەمانە حاڵەتە دەگمەنەکانن بەڵێ ئەمە تەخیرە بێ لە تەشخیسەکەیە و زۆر بێ ئەوانەشی کە تەخیرە بێ کێشە بۆ دروستە بێ بۆ سنتەری بەشی خوێنەکە کە ئێمە ئەینێرین بەڵێ ئیشەکەی ئەوان زۆر قورسە بێ نەتیجەی ئیستیجابە بۆ عیلاجەکە هەتا تەخیرتر تەشخیص بکرێ و تەخیرتر بنێرێ ئیستیجابەی بۆ عیلاج قورسترە بێ چونکە عیلاجی کە وەرەگرێ چارەسەری کە وەرگێ بۆ شتێکی کە کە بۆ ئەو نابێ کە نیشانەکانی نەخۆشیەکە تێکەیە وا ئەکا کە ئەم نەخۆشیە خراپتر ئیستیجابە بە بۆ عیلاجە کیمیایانەی کە هەیە کە ئەکرێ بۆ ئەم عیلاجە. لە تاقیگەی نەخۆشخانەی بەخشینین دکتۆرە خەدیجە محەممەد پسپۆڕی شیکاری نەخۆشیەکانی خوێن باس لە پشکنینەکانی دەستنیشانکردنی شێرپەنجەی خوێن دەکات. سەرەتا دەمەوێت لەمەوە دەست پێ بکەم ئایا هاوڵاتیان زۆر جار بیروڕایەکیان هەیە سربەخۆ دێن مناڵێک دەهێنن دیارە بەرنمەیەکیان دیوە یا کەسێکیان دیوە تووشی شێرپەنجەی خوێن بووە مناڵەکە دەهێنن ئەڵێن ئەمانەوێ بزانین تووشی شێرپەنجە بووە یان نا هەیەتی یان نا واتە گومانی خۆیان ئایا پێویستە هاوڵاتیان ڕاستەوخۆ سەردانی تاقیگە بکەن بۆ ئەنجامدانی ئەم شیکاریانە یاخود لە جێگایەکی دیکەوە بن؟ سەرەتا بەخێربێن. بۆ ئەنجامدانی هەموو شیکارییەک پێویستە هاوڵاتیان پێشتر سەردانی پزیشکی پسپۆڕ بکەن هەتاوەکو ئەو شیکارە تایبەتی کە پێویستە بەیان بۆیان دیاری بکرێت. ئەگەر سەردانی پزیشکە بکە بکەن ئەوە باشترە. واتە ئێوە لای پزیشکە پسپۆڕەکانەوە بە تایبەتی پزیشکی پسپۆڕی مناڵان کە قسەکەمان لەسەر مناڵانە لەوێوە شیکاریەکانتان بۆ دێ؟ بەڵێ پزیشکی پسپۆڕی مناڵان یان پزیشکی پسپۆڕی خوێن کاتێک گومان لەوە ئەکات کە مناڵێک تووشی شێرپەنجەی خوێن بووبێت کۆمەڵی پشکنینی بۆ ئەنێرێ یەکێک لەوانە پێی ئەوترێ complete blood count CBC واتە ئەژمارکردنی خانەکانی خوێن لە لەشی مرۆڤە. واتە ئەوەی ژمارەی سەرجەم خانەکانی خوێن خڕۆکەی سوور، خڕۆکەی سپی، پەڕەکانی خوێن دیاریەکا ئەو پشکنینە. سەرەتا ئەو پشکنینەی بۆ ئەنێرێ ئەگەر هاتوو ئەم پشکنینە سروشتی نەبوو یانی کێشەیەکی تیا بوو لە هەریەک لە خانەکانی خوێنا و گومانی ئەوەی لێ کرا کەوا ئەم مناڵە لەوانەیە توش بوو بێت بە شێرپەنجەی خوێن ئەو کاتە شیکاری تری بۆ ئەکرێ. زۆریان ئەو شیکاریانەی دیکە چین ببورە کە بۆی ئەکرێ بۆ دەستنیشانکردنی واتە بە شێوەیەکی کورت ڕێگاکانی دەستنیشانکردنی شێرپەنجەی خوێن ئەو پشکنینانە چین کە بۆی ئەکرێ؟ یەکەمیان وەک وتمان CBC یە، دووهەمیان شیکارێکی ترمان هەیە پێی ئەوترێ blood film واتە فلیمی خوێن کە ئەمە خوێنەکە بە ڕێگەیەکی تایبەتی وەکو فلیمی لێ ئەکرێ پاشان لەلایەن پزیشکی پسپۆڕەوە لە ژێر ئامێری وردبینا سەیر ئەکرێ ئەگەر هاتوو شتێکی یەکێک لە خانەکان گۆڕانکاریی بەسەرا هاتبوو لە شێوەیە یاخود خانەیەکی کە پێشتر لە سوڕی خوێنا نییە بێتە ناو سوڕی خوێنەوە ئەو کاتە گومانی ئەوەی لێ بکرێت کەوا ئەمە تووشی شێرپەنجە بووە پێویستە پشکنینێکی تری بۆ بکرێت ئەویش پشکنینی مۆخی ئێسقانە پشکنینی مۆخی ئێسقانیش بە هەمان شێوە بە ڕێگەیەکی تایبەتی لە مۆخی ئێسکەوە وەرئەگیرێت مۆخی حەوز پاشان بە هەمان شێوە فیلمی بۆ دروست ئەکرێت و لەلایەن پزیشکی پسپۆڕەوە ئەبینرێت بەم شێوەیە ئەتوانیت دڵنیا بیتەوە لەوەی کە ئایا مناڵەکە تووشی شێرپەنجەی خوێن بووە یاخود نا. زۆر باشە دکتۆرە واتە پشکنینی مۆخی ئێسکەکە لە مۆخی منداڵەکە نمونە وەردەگیرێ وایە؟ بە هەمان شێوە وەک blood film لە ژێر مایکرۆسکۆپ تەماشایەکەن؟ بەڵێ بە هەمان شێوە ئەکرێ بە فیلم و لە ژێر میکرۆسکۆپا لایەن پزیشکی پسپۆڕەوە سەیر ئەکرێت. زۆر باشە ئەم پشکنینانە دڵنیامان دەکەنەوە کە مناڵەکە تووشی شێرپەنجەی خوێن بووە یاخود نا؟ ئەگونجێ پشکنینەکانی دەستنیشانکردنی شێرپەنجەی خوێن هەڵە بکەن یا ئەگەر بە ڕێگایەکی دیکە پرسیارەکە بکەم ئەگونجێ منداڵێک لە ڕاستیدا تووشبوو بێ بە شێرپەنجەی خوێن بەڵام پشکنینەکان هیچ ئەنجامێک نەدەن بەدەستەوە بڵێن شێرپەنجەی نییە؟ ئێمە کاتێک کە گەیشتینە پشکنینی مۆخی ئێسک و دڵنیا بووینەوە لەوەی کە شێرپەنجەکە هەیە، ئەو کاتە پشکنینی وردتر پێویستە بۆی بکرێت هەتاوەکو جۆری شێرپەنجەکە دیاری بکرێت. پێی وترێت flow cytometry، هەروەها immunohistochemistry و immunophenotype. ئەم پشکنینانە زۆر وردن لەسەر زۆر جار بە تەواوەتی دڵنیامان ئەکەنەوە لەوەی کەوا ئەم مناڵە تووشی شێرپەنجە بووە یاخود نا لەبەرەوە ڕێژەی هەڵەبوون لە پشکنینەکانە زۆر کەمە. زۆر باشە ئەی بە پێچەوانەوە دکتۆرە واتە منداڵێک گومانی لێ دەکرێت تووشی شێرپەنجەی خوێن بووبێ لە شیکاریەکانی تاقیگەیە لە ڕاستیدا مناڵەکە تووش نەبووبێ بە شێرپەنجەی خوێن بەڵام شیکاریەکانی تاقیگە پێی دەڵێن تووشی شێرپەنجەی خوێن بووە شتی وا ئەگونجێ ڕووبدات؟ وەکو وتمان چونکە شیکاریەکان تەنها یەک شیکاری نیە ئێمە چەند شیکاریەکی یەک بەدوای یەک ئەکەین لەبەرئەوە ئەوەی بەو شێوەیە بڵێین بڵێت توش بووە و توش نەبووبێت زۆر کەمە جگە لەمانە کە باسمان کرد چەند شیکاریەکی تریش پێویستە بکرێت ئەویش ڕێژەی خوێ و کانزاکان لە جسمە هەروەها چەند شتێکی تر کە لە کاتی دروستبوونی شێرپەنجە ڕێژەیان بەرزەبێتەوە ئەمانەش هەمووی ئەکرێت و جگە لەمانە لەوانەیە پێویستمان بە پشکنینی تر بێت وەکو ئەشیعەی سنگ یاخود لەبەر ئەوەی کە سپڵ پەیوەندی هەیە بە خوێنەوە لەبەرئەوە پێویستە سۆنەریش بۆ مناڵەکە بکرێت هەتاکو بزانین سپڵی مناڵەکە گەورە بووە یاخود نا ئەمانە هەموویان بەیەکەوە ئەو کاتە قەرار ئەدرێ کە ئایا ئەم مناڵە تووشی شێرپەنجەی خوێن بووە یاخود نا. زۆر باشە دکتۆرە پاش ئەوەی مناڵێک دەستنیشان ئەکرێ بە توشبوو بە نەخۆشی شێرپەنجەی خوێن ئایا دوای ئەوە ئیتر پشکنینی ناوێ یاخود بۆ چاودێری ئەوەی کە پێی دەوترێ متابعە follow up ی ئەم نەخۆشیە بەردەوام پێویستەکا پشکنینی بۆ بکرێتەوە؟ و ئایا کام لەو پشکنینانەی کە باست کرد زیاتر بۆ follow up بەکاردێن؟ بەڵێ کاتێک کە مناڵەکە چارەسەری وەرگرت ماوەیەک دوای چارەسەرەکە CBC و blood فلیمی بۆ ئەکرێتەوە یعنی ئەژمارکردنەوەی خانەکانی خوێنی لەگەڵ فلیمی خوێنەکە چونکە ئەمانە پشکنینێکن کە کەمترین زیانی هەیە بۆ نەخۆشەکە و بە ڕێگەیەکی زۆر ئاسان ئەنجام ئەدرێت لەبەر ئەوە زیاتر بەو دووشتە متابعە ئەکرێ و بەدواچوونی بۆ کرێ ئەگەر هاتوو دەرکەوت لە فلیمی خوێنەکەیا کەوا مناڵەکە ئیحتیمالە توش بووبێتەوە بە نەخۆشیەکە ئەو کاتە جارێکی تر پشکنینی مۆخی ئێسکی بۆ ئەکەین. واتە دکتۆرە حاڵەت هەیە منداڵێک لە کۆتاییەکانی وەرگرتنی چارەسەردا بێت دووبارە توش بووبێتەوە بە. بەڵێ ئیحتیمال هەیە خانەکانی کە ئەو خانە خراپانەی کە یەنە خوێنەوە خانە شێرپەنجەیەکان دووبارە بێنە خوێن و دەربکەونەوە لەبەرئەوە لەو کاتەیا پێویست دەکات جارێکی تر پشکنینی مۆخی ئێسکی بۆ بکرێت. زۆر باشە دکتۆرە ئەم پشکنینانە ئەنجامدانیان بۆ منداڵەکە ئاسانە یاخود ڕەنگە ناڕەحەتی و ئازار و کۆمەڵێک گرفتی بۆ دروست بکات بەتایبەتی پشکنینی مۆخی ئێسک کە پێم وابێ ئازارێکی زۆر دروست دەکات بەڵام نازانین لە ئێستادا ئایا پشکنینی مۆخی ئاسانکاری ئێسک کراوە بۆ لە حاڵەتە؟ ئێستایا ئەگەر بزانین مناڵەکە تەحەمول ناکا و زۆر چونکە خۆی لە ئەسڵا پشکنینێکی بە ئازارە لەبەر ئەوە زۆر جار مناڵەکە بە دەرمانێک ئەخەوێنرێت یاخود لە ژێر بەنجی عاما بۆی ئەکرێ گەر بزانین مناڵەکە مەجال نادات و ناتوانێت توانای نییە بوەستێ ئەو کاتە لە بەن لە ژێر بەنجی عاما بۆی ئەکرێ بەڵام بۆ متابەعەکان بۆ follow up ەکە ئەو کاتە زیاتر بە CBC و blood فلیمەکە ئەمانە هیچ زیانێکی نییە بۆ مناڵەکە و و بە یانی ئاسانی ئەنجام ڕێگایەکی دەدرێت. زۆر ئاسان ئەنجام ئەدرێت. زۆر باشە دکتۆرە کاتی دەرچوونی پشکنینەکان واتە ئەو کاتەی کە لە لەو کاتەی خوێن لە منداڵەکە وەرەگیرێت تا یاخود مۆخی لێ وەردەگیرێت تاوەکو ئەنجامەکەی دەردەچێ هێندە زۆر نییە کە کار بکاتە سەر دواکەوتنی دەستپێکردنی چارەسەری کیمیایی بۆ مناڵەکە و گرفتی بۆ دروست بکا؟ بەڵێ خۆی کاتێک کە ئەنجامی پشکنینی blood فلیم و CBC ەکە ئەمە زۆر زوو دەرئەچێ بەڵام بۆ مۆخی ئێسکەکە ئەویش دوو پشکنینە یەکێکیان ئەتوانی لە 24 سەعاتی یەکەمە ڕاپۆرتێکی سەرەتایی بدەینەوە بە دکتۆرەکە و بۆی دەست بە چارەسەر بکەن بەڵام پشکینێکی تری هەیە کە پێوترێ biopsy ئەویان لەوانەیە نزیکەی چوار بۆ چوار ڕۆژ بۆ هەفتەیەکی پێ بچێت دوای ئەوە ئەنجامەکە زیاتر تەئکیدی لەسەر ئەکرێتەوە و بەردەوام ئەبێت لەسەر چارەسەر. پزیشکەکە سەرقاڵی ئامادەکردنی سڵایدەکەیە، دڵۆپێک خوێنی منداڵەکە دەخاتە سەر شووشەیەکی تەنک و بڵاوی دەکاتەوە، بە چەند ڕێگایەکی تایبەت سڵایدەکە ئامادە دەکات و دەیخاتە ژێر مایکرۆسکۆپ تا چانسی منداڵەکە تاقی بکاتەوە ئایا تووش بە شێرپەنجەی خوێن بووە یاخود نا. ڕزگاربوونی نەخۆشانی شێرپەنجەی خوێن پێنج ساڵ دوای دەستنیشانکردنی نەخۆشییەکە لە ساڵی 1975 33 و point یەک بووە، بەڵام لە ساڵی 2005 ڕزگاربوونی نەخۆشان بەرزبووەتەوە بۆ 59 point حەوت، ئەمەش بەهۆی پێشکەوتنی سیستەمی چارەسەرییەوە. لە سەرەتادا تووشبوون بە شێرپەنجەی خوێن گرفتێکی گەورە بووە، بەڵام لە ئێستادا و لە نەخۆشخانەی هیواش بە نموونە چارەسەری پێشکەوتوو بۆ نەخۆشەکان دەکرێت و 80% نەخۆشەکان کە تووشی شێرپەنجەی خوێن دەبن چارەسەر دەکرێن. دکتۆرە ڤیان پسپۆڕی نەخۆشیەکانی خوێن لە منداڵاندا باسی چارەسەری نەخۆشیەکە دەکات لە نەخۆشخانەی هیوا. لەم مانگە کە مانگی شێرپەنجەی خوێنی منداڵانە بڵێین هۆشیاری شێرپەنجەی خوێنی منداڵان ئەتوانی پێمان بڵێی ئەم مانگە بۆچی دانراوە؟ بەڵێ، لە ساڵی 2012 وە هەتاوەکو ئێستا مانگی نۆ بە مانگی وشیاری شێرپەنجەی مناڵان دائەنرێت بە شێوەیەکی گشتی هەموو شێرپەنجەکان لەبەرئەوەی لەم مانگە ئەیانەوێت یانی بەپێی ڕێکخراوە تەندروستیە جیهانیەکان هەمووی بە شێوەیەکی گشتی ئەمانەوێت بەخشین بۆ مناڵانی توشبووی شێرپەنجە یاخود کەسوکاری توشبوانی شێرپەنجە زیاد بکرێت چ لە ڕووی مادیەوە بێت بۆ نمونە کۆمپانیا گەورەکان لەم مانگەیە پشکێکی زۆری قازانجەکان ئەیەن بە ڕێکخراوە تەندروستیەکان یاخود نەخۆشخانەکان بۆ پشتگیری بۆ پشتگیری بەڵێ نەخۆشانی شێرپەنجە یاخود خانەوادەکەیان یان بە شێوازێکی تر ئەتوانین بڵێین شێوازی مەعنەوی بۆ ئەوانەی کە پارەیان بەدەستەوە نییە بەڵام کاتیان هەیە ئەتوانن بە شێوەیەکی خۆبەخش لە سەنتەرە تەندروستیەکانە یان لەگەڵ ئەو ڕێکخراوانە ئیش بکەن کە پشتگیری مناڵانی توشبووی شێرپەنجە ئەکەن یانی ئەتوانین بە دوو ڕێگە هەم لە ڕووی مادیەوە لە ڕووی مەعنەویەوە پشتگیری توشبوانی شێرپەنجەی مناڵان بکەین. زۆر باشە دکتۆرە زۆر سپاس ئەمانەوێ باس لە چارەسەری. نەخۆشی شێرپەنجەی خوێنی منداڵان بکەین، ڕەنگە هەموو خانەوادەیەک لەگەڵ بیستنی هەواڵەکەدا نیگەرانی دایان بگرێ. بەڵام ئەگەر پێمان بڵێی ئایا لە ئێستادا ئەتوانی بە یەک وشە جوابی ئەو پرسیارە بدەینەوە کە ئەڵێ شێرپەنجەی خوێن لە مناڵاندا چارەسەری هەیە یاخود نا؟ بە دڵنیاییەوە یەک وشە ڕەنگە نەتوانێ بەڵام ئایا وەڵامت بۆ هاوڵاتیان چییە؟ بەڵێ بێگومان ئەگەر باسی شەست حەفتاکان یاخود هەشتاکان بکەین نەخۆشی شێرپەنجەی مناڵان نەخۆشیەکی کوشندە بووە و زۆربەی مناڵان کە تووشی ئەم نەخۆشیە بوون لە دەستمان یاون بەداخەوە بەڵام لە دوای نەوەتەکانەوە سوپاس بۆ خوا ئێستا ئەتوانین بڵێین بە شێوەیەکی گشتی شێرپەنجەی مناڵان لە سا هەشتایان چاک ئەبێتەوە یعنی بە تەواوەتی لە نەخۆشیەکە ڕزگاریان ئەبێت کە ئەمەش ئومێدێکی زۆر زۆرە بۆ توشبووانی شێرپەنجە و لە هەنێ شێرپەنجەش جۆری شێرپەنجەمان هەیە توانین بڵێین ڕێژەکە ئەگاتە لە سا 90 و هەنێ جاریش زیاتر. زۆر باشە دکتۆرە بە چ ڕێگایەک چارەسەریان ئەکەن ئایا منداڵێک دوای ئەوەی دەستنیشان ئەکرێ کە توش بووە بە شێرپەنجە دێتە نەخۆشخانەی هیوا لای ئێوە دەبێتە نەخۆشی ئێوە ئێوە چیان بۆ ئەکەن و ئەو ڕێگا چارەسەریانە چییە کە بۆیان بەکارئەهێنن؟ بێگومان هەر مناڵێک کە تووشی شێرپەنجە ئەبێت لە سەرەتا لە نەخۆشخانەی هیواوە نەبینراوە بەڵکو ئیحالە کراوە لە بنکەیەکی تەندروستیەوە یاخود لە نەخۆشخانەی مناڵانەوە دوای ئەوەی کۆمەڵی نیشانەی هەبوو کە لە نەخۆشی تر ئەچێت چونکە بەڕاستی بڵێ نیشانەیەکی تایبەتمان نییە تایبەت بەش بە شێرپەنجەی مناڵان نیشانەکان زیاتر لە نیشانەی ئیلتیهاباتێک یاخود پەتایەک ئەچێت یان لە قاچ ئێشە لە ڕۆماتیزمە ئەچێت پێشتر لەلایەن پزیشکی پسپۆڕی مناڵانەوە ئەبینرێت دوای ئەوەی کە نیشانەکانی زیاتر دڵنیا ئەبنەوە کەمە لەگەڵ شێرپەنجە ئەڕوات ئیحالی نەخۆشخانەی هیوا ئەکرێت لای ئێمە پشکنینی تایبەت هەیە بۆ ئەوەی بزانین دڵنیا بینەوە لە جۆری نەخۆشیەکە کە ئایا چ جۆرە نەخۆشیەکە و لە چ قۆناغێکی توشبوونایە چونکە بەڕاستی جۆرەکانی زۆر زۆرن و قۆناغەکانیشی جیاوازن نەخۆش تا نەخۆش جیاوازی هەیە دوای ئەوەی کە دڵنیا بووینەوە لە قۆناغ و لە جۆری نەخۆشیەکە چارەسەرەکان ئەتوانین بڵێن چوار ڕێگامان هەیە ئێمە بۆ چارەسەری شێرپەنجە یەکەم ینی سەرەکیترین چارەسەری کیمیاییە کە نەخۆش بە چارەسەری کیمیایی دەست پێ ئەکات دواتر نەشتەرگەریمان هەیە لەگەڵ چارەسەر بە تیشک و سوپاس بەخوا ئێستا چاندنی مۆخیشمان هەیە. بەڵێ لە بەربڵاوترین نەخۆشیەکان بڵێین لە شێرپەنجەی مناڵانە لیوکیمیایە کە ئەتوانین بڵێین لە ساسی نەخۆشیەکانمان کە شێرپەنجەیان هەیە لە ساسیان لیوکیمیایە لیوکیمیاش دوو جۆرە بە شێوەیەکی گشتی هەمانە acute ە کە کورتخایەن و تونوتیژە لە ناکاوە نیشانەکانی دەرەکەوێت هەمانە درێژخایەنە ئەوەی کورتخایەنە کە تونوتیژەکە لە مناڵانە توانین بڵێین لە 97 شێرپەنجە پێک ئەهێنێت ئەمانە لە کە ئەڵێین کورتخایەنە سوپاس بۆ خوا یانی زوو ئەتوانین کۆنترۆڵی بکەین درێژخایەن نابێت لەگەڵ مناڵەکەیا لەگەڵ تەمەنیا بمێنێتەوە بەڵام پێویستە چارەسەری قورس و دەستبەجێی بۆ بکرێت یعنی ئەگەر چارەسەری بۆ نەکرێت لەوانەیە لە ماوەی دوو هەفتە مانگێک نەخۆشەکە لەدەست بێ لەبەر ئەوەی هەر کە زانیمان نیشانەکانی لەگەڵ نەخۆشی شێرپەنجەی خوێنە ئەڕوات نەخۆشەکە داخڵ ئەبێت لە خەستەخانە تەنانەت پێش دڵنیابوونەوە لە جۆرەکەی ئێمە کۆمەڵێک عیلاجی تر هەیە عیلاجی ساند هەیە وەکو پێدانی موغەزی یاخود عیلاجی ئیلتیابات ئەمانەی بۆ ئەکرێت تا دڵنیا ئەبینەوە لە جۆرەکە کە جۆرەکەمان زانی کە بە شێوەیەکی گشتی دوو جۆری زۆر باومان هەیە ALL مان هەیە کە لیمفۆیدەکانە AML مان هەیە مایلۆیدەکانە کە ئەمە چارەسەرەکانیان جیاوازە بۆیە ئەبێ زیاتر بچمە ناویەوە لە ALL نەخۆش پێویستی بە چارەسەر هەیە بۆ ماوەی دوو بۆ سێ ساڵ. زۆر باشە دکتۆرە ئەم چارەسەرانەی کە جەنابت باست کرد بە دڵنیاییەوە مانگی یەکەم پێویستە یاخود مانگ و نیوی یەکەم لە نەخۆشخانە بمێنێتەوە دوای ئەوە کە دەڕواتەوە ماڵەوە کۆرسەکانی چەنێک کاتی ئەوێ واتە چەنێک جارێ دێتەوە دووبارە بۆ وەرگرتنی بەپێی دەرمانەکانی؟ جۆرەکە جیاوازە بۆ نمونە لە ALL ەکە کە باسی ئەکەین دوو مانگی یەکەم هەموو هەفتەیەک یەتەوە دوای ئەوە دیسانەوە بۆ سێ هەفتەیەکە داخڵ ئەبێت ئینجا ئیسراحەتی ئەیرێت یە مانگانەیەتەوە لە دوای ئەوەی کە دوو سێ مانگ بەو شێوازە کە مانگانە ئیسراحەتێک ئەیرێ بە مۆخەکە بۆی ئەویش بتوانێت جارێکی تر خەلایەکانی خۆی دروست کاتەوە جارێکی تر کۆرسێکی تەنشیتی ئەیرێتێ بۆی زیاتر سەیتەڕە بکەی بەسەر نەخۆشیەکە ئەویش بە هەمان شێوە سێ هەفتە ئەمێنێتەوە کە شەش مانگی یەکەم تەواو ئەکات بە شێوەیەکی گشتی ئەبێ بە سەردانی کردنی مانگانە یعنی نەخۆشەکە بە شێوازی حەب عیلاج وەرەگرێت مانگی جارێک دەرزیەکی ئەبێت نامێنێتەوە لە خەستەخانە یعنی پێویست بەمانەوە ناکات هەتا دوو ساڵ یان سێ ساڵ تەواو ئەکات لە کوڕە بەڵام لە AML ەکە کۆرسەکان 21 ڕۆژ جارێک 28 ڕۆژ جارێکە بۆ ئەوەی هەم وەزیفەی گورچیلە زۆر زۆر عەزێتی نەبێت، جگەر زۆر عەزێتی نەبێت، لەگەڵ ئەوەشا مۆخەکە جارێکی تر تەنشیت بێتەوە و خەلایەکانی خۆی دروست کاتەوە وەکو خڕۆکە سپیەکان و خڕۆکە سوورەکان لەگەڵ خەپلەکانی خوێنە. بەڵێ زۆر باشە بە شێوەیەکی گشتی. چەندێک چەنێک کاتی ئەوێ؟ واتە ئەو منداڵە کە ڕۆژی یەکەم دەست دەکا بە وەرگرتنی چارەسەری کیمیاوی تاوەکو ئەو ڕۆژەی کە ئێوە پێی دەڵێن ڕزگارت بوو و چیدی پێویست ناکات دەرمان وەربگری، بە شێوەیەکی گشتی چەنێک کاتی ئەوێ؟ وەکو پێم وتی شەش مانگی یەکەم دائەنێین ئێمە بۆ AML دوای ئەوە ئەبێت بەلایەنی کەمەوە دوو ساڵ متابعەی نەخۆشەکە بکەین یاری لە دوو ساڵ یەکەمە ئەگەری سەرهەڵدانەوەی نەخۆشیەکە هەیە بە ڕێژەیە توانی بڵین لە سا دە بۆ 20 کە نەخۆشیەکە بگەڕێتەوە جارێکی تر کە دوو ساڵی متابعەی تەواو کرد بەبێ عیلاج چونکە ئەو دوو ساڵە هەر سەردانی کردنە تەنها بۆ پشکنینی بڵین مانگانە کە بۆی ئەکرێت یاخود ئەبێ بە دوو مانگ جارێک لە هەنێ نەخۆشە کە وەزعیان زۆر باش ئەبێت دوای ئەوەی کە دوو ساڵەکەی تەواو کرد ئینجا پێی ئەڵێن تۆ چاک بوویتەتەوە کەسێکی ئاساییت ئەتوانیت بچیتەوە ناو ژیانی تایبەتی خۆت هیچ کێشەیەکت نابێت بەڵام فترەی ئەو دوو ساڵە فترەیەکی زۆر ئەتوانین بڵێین ناسکە حەریجە یانی ئەبێت بەردەوام متابعە بکاتەوە چونکە ئەگەری سەرهەڵدانەوەکە بە زۆری لە دوو ساڵی یەکەم دوای تەواوبوونی عیلاجەکەیە. زۆر باشە دکتۆرە ئەوەی ماوەتەوە بیڵێم ئایا ئەم منداڵانە کە چارەسەر وەردەگرن بە بەردەوامی دێنەوە بۆ وەرگرتنی چارەسەری کیمیاوی خۆیان یاخود خێزانەکانیان چ معانات و گرفتێکیان هەیە لەگەڵ وەرگرتنی ئەم چارەسەرانەیە؟ خۆی بێگومان نەخۆشیەکە نەخۆشیەکی کوشندەیە یانی وەکو پێم وتی ئەگەر چارەسەر نەکرێت زۆربەیان لە دەست ئەیەیت چونکە کە ئێمە ئەڵێن لیوکیمیا یانی خڕۆکە سپیەکانی خوێن بە تەواوەتی ئیش ناکات کە ئەمە بەشێکی سەرەکیە لە بەرگری لەشی مرۆڤ یەکێک لەو مشکلانی کە هەیانە ئەوەیە کە تای بەردەوامیان ئەبێت کە کاریگەری هەیە لەسەر ژیانیان خوێن بەربوون یەکێکە لە کێشەکانیان کە ئەمانە پێویستە خۆیان خەپلەی خوێن پیاکەن یان هەنێک جاریش ئێمە لە بانقی خوێنەوە بۆمان پەیا ئەکرێت بەڵام باشتر وایە کەسوکاری نەخۆشەکە خۆیان خەپلەی خوێنەکە پایەکەن لەگەڵ ئازارێکی زۆری قاچ ئێشە ئەمانە نەتیجەی نەخۆشیەکە خۆیەتی بەڵام کە ئێمە چارەسەری کیمیاییش ئەین ئەویش کاریگەری لاوەکی تری هەیە لەسەر نەخۆشەکە بە شێوەیەکی گشتی ناوپۆشی دەمیان ئەبێ بە برین، توانای خواردنیان نابێت لەبەر ئازار یاخود هەر خۆی شەهیان کەم ئەبێتەوە، ڕشانەوەی بەردەوامیان ئەبێت، ڕووتانەوەی قژ، ئەمانە زۆر زۆر قورسە بۆ نەخۆش ئەگەر مناڵیش بێت، چونکە مناڵیش هەستی هەیە یانی هەست بە بەم شتانە دڵنیایەوە ئەکات. دکتۆرە دوای وەرگرتنی چارەسەرەکان و دوای ئەوەی بە تەواوی منداڵەک ڕزگاری دەبێت ئەم گرفتانەی کە باست کرد وەک ئاسایی لێ دێتەوە؟ ئەم گرفتانە هەمووی کاتیە لە مانگی یەکەما زۆرە کە زۆر زۆر قورس ئەبێت لەسەر مناڵەکە دواتر لە مانگەکانی ترا کە تۆ سەیتەڕەت کردووە بەسەر نەخۆشیەکە گرفتەکان هەر ئەمێنێت بەڵێ هەر ئەیمێنێت مەسەلەن تووشی تا ئەبێت بە التهابات یەتەوە چ التهابی ڤایرۆس بێ یان بەکتریا خوێنبەربوونیان تووش ئەبێت ئەم گرفتانە بەردەوام ئەبێت هەتاوەکو ئەو کاتەی عیلاجەکانیان بە تەواوەتی تەواو ئەبێ بەڵام بە شێوازێکی کەمتر بۆ دایکەکانیش تەبعەن یانی بۆ خانەوادە یان بۆ دایک باوکی مناڵەکان زۆر قورس ئەبێ بەڕاستی مناڵ وەکو گەورە نیانی تۆ بتوانی سەیتەرە بکەی بەسەریا لە بەسیترین شت کانۆلا دانانێکەوە بگرە زۆر زۆر زەحمەتە بۆ مناڵ پاراستنی ئەم کانۆلا بۆی ئاوت نەبێت یاخود کە کانۆلا بڵێن ئێمە هیکمانیان بۆ دانێن یان پۆرتیان بۆ دانێن ئەمانە قورسایی زۆرەکاتە سەر عیلەکە بۆ نمونە گەر کەسێک بێت دەوامی هەبێت چ دایکەکە یان باوکەکە یان وا پێویست بکا مانگێک دوو مانگ بمێنێتەوە لە نەخۆشخانە لەوانەیە بۆ باری مادی خۆشیان یان باری مەعنەویەکەیان ئەسڵەن زۆر زۆر کاریگەری هەبێت و هەمانە مەسەلەن لە ئیشەکەی دەرئەکرێت ناتوانێت بتوانێت لە بەردەوام بێت لەسەر ئیشکردنەکە چونکە تۆر مناڵەکە خۆی نامێنێتەوە لە خەستەخانە دایکەکە لەگەڵ یا بێت یاخود باوکەکە لەگەڵ ئەمەشا پێویستی بە پشتیوانی تریش هەیە لە کەسوکارەکەیەوە کە بۆی بکرێت بێگومان قورسایەکی زۆر لەسەر خانەوادەی نەخۆشەکان هەیە بە ئەکیدی. تیمێکی منداڵپارێزی کوردستان کە چەند توێژەرێکی دەروونی و چەند کارمەندێکی خۆبەخشن لە قاوشی منداڵانی نەخۆشخانەی هیوان، ئەم تیمە لەگەڵ تیمە پزیشکیەکە شان بەشانی یەکتر پشتگیری دەروونی منداڵەکان دەکەن و ورەیان بەرز دەکەنەوە و هیوایان پێدەبەخشن. وریا حەسەن، توێژەری دەروونی لە تیمەکەی منداڵپارێز لێرەیە و لەم بارەیەوە بۆمان دەدوێت. کاک وریا سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەیش. ئێوە وەک تیمی منداڵپارێزی کوردستان کە لە کەیەوە هاتوونە نەخۆشخانەی هیوا و ڕۆڵتان چییە لێرە، بە چ ڕێگایەک هاوکاری ئەو منداڵانە دەکەن لە ڕووی دەروونییەوە؟ سەرەتا بەخێر بێن. ئێمە وەکو مناڵپارێزی کوردستان ئەتوان بڵێم 28 ساڵە لە بواری مافەکانی مناڵانە کارەکەی و نزیک حە ساڵە لە سەکتەرێکی تایبەتمان هەیە بە کارکردن لەگەڵ کەیسی شێرپەنجە مناڵانی توش بە نەخۆشی شێرپەنجە. هۆکاری ئێمە لە بواری دەروونی و کۆمەڵایەتیە بێ بۆ خێزان و منداڵەکانی تووشبوو بە نەخۆشی شێرپەنجە لەناو نەخۆشخانەی هیوا لە سلێمانی لە نەخۆشخانەی نانەکەلی لە هەولێر و سنتەری ژین لە دهۆک یعنی خزمەتگوزاریەکانمان بە شێوەیەکی بەرفراوان لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان کە سنتەری تایبەت بە نەخۆشی شێرپەنجەیان هەیە هەبووە تەنانەت پێشتریش لە ئەو شوێنانە کە تەنانەت بنکەی گیان یان ناوەندی گیان هەبوو بۆ کیمۆتراپی ئێستا لە نەخۆشخانەکانی دیکە وجودتان هەیە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە لێرە زیاتر لە چ ڕوویەکەوە ڕۆڵتان هەیە بۆ پشتگیریکردنی دەروونی ئەو منداڵانەی کە تووش دەبن بە شێرپەنجەی خوێن و هەروەها بۆ بە خراپ نیشان نەدان و بابەتەکە هەروەها بۆ ئەوەی کە منداڵەکان تا ڕادەیەک سیقە و متمانەیان بە خۆیان هەبێ و ئاسانتر بابەتەکە وەربگرن؟ ئەمە واقعێکە کە بێت لایەنی زانستیەکە گەل لەبەرچاو بگرین واقعێکی زانستیە کە لایەنی دەروونی کەیسی تووشبوو بە شێرپەنجە چە مناڵ چە گەورە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر چۆنیەتی بەردەوامبوونی پرۆسەی چارەسەریەکە تەنانەت لەسەر چارەسەری کەیسەکە لەبەرەوەیە کە هەستکردن بەم بابەتە یان قبولکردنی واقعە کە ئێمە چۆن نتوانین سەلامەتی دەروونی ئەم کەیسانە بپارێزین پێویستی بە کارێکی پسپۆڕی زانستی هەیە ئەم تیمەمان هەوڵی داوە لە ماوەی ئەم حەوت ساڵەیە بە ڕێکاری جیاواز بە مێتۆدی جیاواز ئێمە هەوڵمان داوە کار لەگەڵ ئەم کەیسانەیە بکەین کە لایەنی کەمەوە ئێمە خێزانەکان لەو سەدمەیە لەو شۆکەی کە تووشە بن لە کاتی بیستنی هەواڵەکەیان کە یەتە ناو نەخۆشخانەی هیوایە سەرتەرە تایبەتەکانی تر کە ئەم هەواڵا بیستن بێگومان هەواڵێکی ئاسایی نییە بۆچی ئێمە لە کۆمەلگای خۆمانە هەموو کاتێک خەڵک کۆمەڵگامان لەم هێنە ترساندووە نەمانتوانی وەچێکی ڕاستەقینە نەخۆشی شێرپەنجە و ڕێکارە چارەسەرەکانی بدەینە کۆمەڵگا کە خێزانە لە دەرەوە یە بۆ بیرکردنەوەیە کە شێرپەنجە بەرامبەرە بە مردن گۆڕینی ئەم بیرکردنەوەیە زۆر قورسە. واتە ئامانجتان گۆڕینی ئەو ئەم قسەیە کە. بیرکردنەوەیە کە شێرپەنجە بەرامبەر نییە بە مردن لایەنی کەمەوە ئەم مناڵانە دەرفەتی چاکبوونیان هەیە بەڵام پێویستمان بەوەیە کە هەموو لایەکمان بەیەکەوە ئیش کەین کیمۆتراپی بەشێک لە مەسەلەیە چارەسەرە کیمیایەکان تیشک نەشتەرگەری بەشێکن لە چارەسەر بەڵام لایەنی دەروونی زۆر گرینگە ئەبێت لە هەموو ئەم لایەنانەیە ئەمە هەوڵبدەین لایەنی دەروونی پشتگوێ نەخەین ئەم تیمەمان کە ئیستا لێرەیە وتم سێ دەروونناس و social worker ێک لەگەڵ چەند هاوڕێکی data entry مانە بەردەوامی هەوڵدێن ئەم کار ئێمە ڕۆژانە هە سعات کاری ئیداریمان یانە کاری دەوامی خۆمانمان هەیە هیچ کاتێکمە ساعتە لە هە ساعتە کۆتایی پێ نایە چە پێش ئەوەی کە دەست بە دەوامەکەین چە لە کاتی ئاسایە کە کاتی ئیسراحەت بێت چ لە کاتێک کۆتایی دەوامیش هیچ کاتێک ناتوانین بڵێین ئەو کاتە خۆی کۆتایی بێ زۆر جار هەیە تا دوای سەعات پێنج و شەشیش خایاندووە هەندێک جار هەبووە پێش شەش و نیویش دەستمان بە ئیش کردووە هەندێک جار ڕستی نیوەڕوانمان قرتاندووە بەخاتەوە کەیسەکان لەم دۆخەیە تووشی سەرلێشێوان و ئێ نەبن لەناو ناڕەحەتی نەبن. زۆر باشە تا ئێستا لە ماوەی ئەم حەوت ساڵی کارکردنەتان کە کارتان کردووە لەو بوارەدا ئەو ئەنجامە باشانەی کە دیبێتانەوە هیچ شتێکی جوانتان بینیوەتەوە کە دەستخۆشی لە لایەنی خێزان لە لایەنی نەخۆشەکەوە ئێمە بێگومان وەکو خۆم یان وەکو هاوڕێگانم هیچ کامێکمان بڕیارمان بەوە نەبووە کە چاوەڕێوەکەن کە کەسێک لایەنێک خێزانێک دەستخۆشیمان لێکا چۆن ئەمە ئەرکی خۆمان نەزانین کە تاک بە تاکێم نیشتمانە مافی ئەوەیان هەیە کە لە سەلامەتی دەروونی و لە سەلامەتی جستەی سوودمەند بن بەڵام بێگومان شتی زۆر باشمان هەبووە مەسەڵەن کەیسمان هەبووە کە پێشتر کەیسی شێرپەنجە بوو ئیسە مامۆستایە ئیسە خێزانی هەیە مناڵی هەیە ئیستەیەتەوە ئێمە نایناسینەوە ئەڵێ من پڵانە کەسم کە دەموچاوی بینین کە سیمایە بینین کەسێکی جیاوازە کەسێکی گەورە بووە یعنی ئەو شتانە کە ئێمە بینین ڕوبڕوی بینەوە خۆش یعنی بێگومان ژیان دەستانیشمان هەیە واقع زۆر باشە کاتێک هەواڵی دەستنیشانکردنی نەخۆشی شێرپەنجەکە دەدرێتە خێزان و دەدرێتە نەخۆشەکە، ئێوە لەبەرئەوەی مامەڵەیان لەگەڵدا دەکەن لەو ڕووەوە ئایا زیاتر منداڵەکە وەکو نەخۆش یاخود خێزانەکە لە ڕووی دەروونیەوە دەڕوخێن؟ چونکە ڕەنگە منداڵەکە ڕاستە منداڵە و لاوازە بەڵام زانیاری ڕەنگە کەمتر بێ بەڵام خێزانەکەی دایک و باوکی زانیاریی زیاتریان هەیە لەسەر ئەم نەخۆشیە. بەڵێ من و هەموو ئەو کەسانە کە لەم بوارەیا ئیش دەکەن لەو قەناعەتەیان کە بیستنی هەواڵی شێرپەنجە بەهۆی ئەو ئاست ڕۆشنبیریە کەمەی کە ئێمە لە ناو کۆمەڵگای خۆمان لە بەرامبەر شێرپەنجە هەمان بووە وای کردووە کە ئەو سەدمەیە کە بەر خێزان نەکەوێت ڕاستە مناڵ لە ئاستی تێگەیشتنێکی وەکو خێزانەکەیان نییە لە بواری هزریەوە بەڵام ئەو سەدمەیە کە بەر خێزانەکەوێت شۆڕەبێتەوە بۆ هەموو ئەندامانی خێزان زایدن ئەو کەیسێک کە خۆی تووشبووی شێرپەنجەیە. ببورە عەفو ئەمەوێ پرسیارێ بکەم ئێوە بە منداڵەکە دەڵێن ئەگەر منداڵەکە تەمەنی گەشتبێتە تەمەنێک کە تێبگا. ئایا بە مافی منداڵەکەی دەزانن پێی بڵێن کە تووشی چ نەخۆشیەک بووە یاخود لە منداڵەکە دەشاررێتەوە؟ هێندێک لە خێزانەکان کە ئێمە لەگەڵیانا قسە ئەکەین داوایان لێکەین کە ئایا ئامادەن ئەم هەواڵە بە مناڵەکەیان بدەن، هێندێک خێزانەکان قبوڵی ئەمە ناکەن، تەنانەت هێندێک خێزانەکان لە ئەندامەکانی تری خێزان و کەسەکانی تریش ئێشارنەوە. هەندێک لە خێزانەکان لایان ئاساییە. ئێمە دیسانەوە بە ڕێکاری خۆی لەگەڵ مناڵەکەیا قسە ئەکەین کە نەخۆشیەکە چییە، ڕێکارە چارەسەریەکان چین، ئەو شتانە کە ڕووبەڕووی دەبێتەوە چییە. واکەین دوجار مناڵمان هەبووە کە قسەمان لەگەڵا کردووە وتیەوە شتەکەیە کە ئەو ڕۆژە باستان کوتان شەڕی شتە خراپەکانەکەی ناو جەستەمە ئەو هیم ڕۆمە شەڕم کرد بەخاتەوە تام هەیە بەڵام هەندێک کەسیشمان هەیە لەسەر 15 ساڵە خێزانەکە تەنانەت خۆیان ئامادەنی ناو خێزانەکەیش باسی کرد چ بگاتەوە کە مناڵەکە چون وتم ئێمە لە کۆمەڵگای خۆمانە لە سیستمی تەندروستی خۆمانە ئەم هێنەمان نییە یان ئەو مافە نادێ مە نەخۆشکە لە هێنەکەی خۆی بزانێ ئەمە گرفتەکە گرفتێکیە کە خێزان ناوێتە واقع قبول کاکە ئەگەر کەسێک کەیسەکە بیزانێ باشترە. لەگەڵ بیستنی ئاوازی پیانۆکاندا لێرە منداڵەکان ئەو منداڵانەی کە دێن چارەسەری کیمیایی وەردەگرن هیوایەکیان بۆ دەگەڕێتەوە بۆ ژیان ئەم ژوورەی دەیبینن منی لێ دانیشتووم چەندین یاری جۆراوجۆر و هەمە شێوەی لێیە، لەم یاریانەدا منداڵەکان کاتێ دێن بۆ وەرگرتنی چارەسەری کیمیاوی دێنە ئەم ژوورە کاتێکی خۆش بەسەر دەبەن، ڕەنگە ئەم ژوورە و چەندین کارمەند کە لێرەن پێکەوە لەگەڵ منداڵەکان یاری دەکەن و هاوکاریان دەکەن تاوەکو کاتێکی خۆش بەسەر ببەن، وای کردووە نەخۆشخانەکە لەبری ئەوەی منداڵەکان ڕقیان لێی بکەوێت بەڵکو خۆشیان بوێ، تەنانەت توێژەری دەروونیەکە وتی، هەندێ جار منداڵەکان تەنها بە خاتری ئەم ژوورە ئامادەن بێنەوە بۆ وەرگرتنی چارەسەرەکانیان. تووشبووانی شێرپەنجەی خوێن، ئەو منداڵانەی تووش دەبن بە شێرپەنجەی خوێن لەم قاوشە و لە ژوورەکانی ئەم قاوشە بۆ ماوەی چەند ساڵێک دەبنە هاوڕێی وەرگرتنی چارەسەرەکانیان بە تایبەتی چارەسەری کیمیاوی، بەڵام پاش ماوەیەک ڕزگاریان دەبێ و ئەم قاوشە و نەخۆشخانەکە جێدەهێڵن. بەرنامەی تەندروستی ئەمجارەمان پێشکەش کردن، تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ، هیوامان تەندروستیە بۆ هەموو لایەکتان. بەرنامەی تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین.